بەلای خۆی گەورم کاتتان باش لە کیمیای پۆلی دوازی زانستی کەرتی سێم وانەی 59 باسی زێگیری ئایۆنی ترشی لاوازە تفتی لاواز دەکەین، واتە باسی کەی ئەی و کەی بی دەکەین. لە ڤیدیۆکانی پێش ئێستا باسی ئایۆنی هاوبەشمان کرد، باسی جیراوە ڕێکخەرەکانمان کرد. لەو وانەی هەوڵ دەین باسی کەی ئەی و کەی بی بکەین، جیاوازی نێوانیان، پەیوەندی نێوانیان. هەندێک پرسیاری حسابیش هەیە لە کتێبی ڕاهێنانی و هەندێک پرسیاری کەش دەوزاری هاتووە، هەوڵ دەین شیکاری بکەین. تاوان دوو بابەتی ئاسانە کەی ئەی و کەی بی، قورسی شتێدا نیە. تێبینیەکانیان سێ تێبینیەکان KA کورتراوی سێ زێگیری ئایۆنی ترشی لاواز، زێگیری ئایۆنی ترشی لاواز پێناسەکەی چییە؟ دەکاتە ڕێژەی ئەنجامی لێکدانی خەستی ئایۆنەکان بۆ خەستی ترشەکە. ئەو قسەی مانای چییە؟ ئەگەر هەر ترشەکمان هەبیتن، بۆ نمونە ئەو ترشەکەمان بیتن HA، بەڵام بە مەرزەکی ترشەکە چی بیتن؟ ترشەکی لاواز بیتن. هەر ترشەکی لاواز، یعنی شێوژی ترشی لاوازە. مانای چییە قسەی؟ ئەحتیمالە CH3COOH بیتن. ئەگەر CH3COOH نەبی، ئەحتیمالە HF یان ئەحتیمالە HNO2 بیتن. مهم یەک لە ترشە لاوازەکان بیتن. تەمەن لو باسی لاوازی دەکەین، لو باسی لاوازی دەکەین چونکە لاوازەکان دەگەنە باری هاوسەنگیان کار لێ چەند دوو ئاراستەیە. لاوازەکان کار لێ چەند ئاراستەیە؟ دوو ئاراستەیە کە واتە تاین کە یان لو باس بکەین. پێناسەکەی گوتمان دەکاتە چ؟ پێناسەکەی گوتمان دەکاتە ئەنجامی لێکدانی خەستی ئایۆنەکانی بەرهەم لەسەر خەستی ترشەکە، یعنی خەستی بەرهەم لەسەر خەستی کار کردو. وچی یاسای کەی کە لە سەرەتای ئەو بەندی باسمان کردیە، کەی دەیکرد دەچە خەستی بەرهەم لەسەر خەستی کار کردو. لێرە ئەگەر کۆڵکە دیت، کۆڵکە لەبووی دەکەیت توان ئەو HA چی گوتمان هێمای ترشی لاوازە، توانای بەخشینی پرۆتۆنی کەم. ئەو بە پێی پێناسەی برۆنش لوری، ئەگەر پرسیار لێکرایان گوتیان ترشی لاواز دەدرێ، ئەو ترشی توانای بەخشینی پرۆتۆنی کەم. بەرحاڵ ئەگەر داوەت لێکرا، ئەیسە زانیمان یاسای KA چییە؟ خەستی بەرهەم لەسەر خەستی کار کردو، بەرهەم چێلێ ئایۆنەکان لەسەر خەستی کار کردووەکان. تەمەن KA ئەگەر تێمین کەی لۆ باس کەین، باسی ئاوەندی ترشی لاواز یان کارلێش ترشی لاواز دەکات لەگەر ئەوە کارلێکش ترشی لاوازە، لەگەر شوێ کارلێکمان پێکردێت لەگەر ئەو ترشی لاواز لەگەر چێ؟ لەگەر ئەو. تازە باسمان کارلێکە دەی بە دوو ئاراستە بیتن، وهەروەها KA زێگیرە بە زێگیری پلەی گەرمی. و پێشتریش باسمان کردیە KA ناگۆڕێ یان KA-کان ناگۆڕێ، ئیلا دەگۆڕێ بە گۆڕانی پلەی گەرمی. ئەگەر پرسیار لێکرا لەو باسی ترشە لاوازەکان دەکات دەرێت، چونکە ئەوانە باری هاوسەنگیان هەیە کارلێ چەند دوو ئاراستەیە. ئەگەر گوتی ترشی لاوازەکان، ترشە لاوازەکان KA-یان زۆر یان KA-یان کەمە؟ تەوان ئەمە پێشتریش باسمان کردی، هەر کاتێک ترش لاواز بوو خەستی ئایۆنەکانی بەرهەمی کەمە، خەستی بەرهەم کەمە. ئەگەر خەستی بەرهەمیان کەم بوو، KA-یان چی لێ دێتن؟ کەم دەبی. کەواتە ئەگەر ترشت لاواز بوو، ترش لاواز بوو، درن هەمیشە بەهای KA-کەی کۆ؟ بەهای KA-کەی کەمە. KA لە بۆچی ترشە؟ چیهان ترش لاواز بوو؟ خەستەکەی یان بەهایەکەی چەندە؟ بەهایەکەی درن کەمە دائیمەن. کەمە یان کەمترە لێ چی؟ کەمە یان کەمترە لێ چی؟ لەبەرچی کارلێکانی هەمیشە پێچوانە باوە خەستی کار کردو و خەستی گەردی ترشە لاوازەکەیان زۆرترە بە بەراورد لەگەر خەستی ئایۆنەکان. ئەو بەچی دەگۆڕێ؟ بە گۆڕانی پلەی گەرمی دەگۆڕێ. ئەگەر بکەینێت پرسیار یاسای KA بۆم ترشە بنووسن، ترشەکە چی؟ CH3COOH. دەرم ترشە چی؟ لاوازە. دەزانین ئەوە ترشی سرکە لە بەندی دۆمخیندایە، ترشی لاوازە. کارلێکی لۆ دروست دەکەم لەگەڵ ئاوی دادەنێم، بە دوو ئاراستە لەوی دەکەم ئایۆنی سرکە دروست دەبی لەگەر هایدرۆنەمی. ئەو لە هەمووان دەزانین پێی دەگوتری بەشی بەرهەم، ئەوە پێی دەگوتری بەشی کار کردو. KA دەکاتە چی؟ KA خەستی بەشی بەرهەم لەسەر خەستی کار کردو. بەشی بەرهەمەکە چی تێدا؟ دوو ئایۆنەکەی تێدا لەسەری دادەنێم. بەشی کار کردووکە گردی ترشە لاوازەکەی تێدا دادەنێم. بەڵام ئەگەر متابعە بکەین ئاومان نەنووسیە، ئاو دەرێن لێ بکەن وەکو توێنەرێکی شێ دەکاتن، توێنەریان ئاو شلە خەستی لە هەمیان زۆرترا. توانی ئاوەکەی دەکە مەسەن، توانی ئێشتوەکەی دەکە مە سفر. ئەگەر توانم کردە سفر، خەستیەکەی بەچەند بەدا دەکەوێت؟ ناوی یاسای KA خەستەکەی دەبتە یەک، ئەو یەکەش ئەمە نانووسینەوە بزر دەبی. کەواتە ئاو لەو یاسایی نانووسرێ، لە KA ئاوی باس ناکەم. پرسیارەشمان هەیە پێداچونەوە بن پرسیاری 20 زێگیری ئایۆنی ترشی سرکە KA دەکات 1.8 زایان دەتوان سال و 525 پلەی سیلیسی. ئەو ڕەقەمە دەلیل و ئوهایە پێم بری. ئەو ڕەقەمە زۆرە کەمە چیە؟ تەمەن ئەو ڕەقەمە ئەگە بەراوردی کەم لەگەر KA لەگەر یەکی، ئەگەر ئەو ڕەقەمە هی KA بەراوردی کە لەگەی یەکی دێنم، ئەو ڕەقەمە گچکەترە لە یەکیان. ئەو ژمارە لە یەکی بچووکترە. هەر کاتێک ژمارە لە یەکی بچووکتر بوو، دەرێم دیارە خەستی بەرهەم هاتووەکانم کەمە، خەستی کارکردووەکانم زۆرە. ئەگەر خەستی بەرهەم هاتووم کەم بوو، خەستی کارکردووم زۆر بوو، دەرێم کارلێک ئاراستە چی باو دەبیتن؟ پێچەوانەی باو دەبیتن، ینی ڕاستەوانەکەی کەم تڕوودا. هەر لەبەر هەندێشە بەهای KA-کەی کووە؟ بەهای KA-کەی کەمە، چونکە خەستی سرکە ئایۆنراوەکەی یان خەستی گەردی سرکەکەی زۆرە، خەستی ئایۆنەکانی هایدرۆنیۆم و سرکاتەکەشی کەمە. لەبەر هەندی دەرێن بەهای KA-کەی کەمە.
اقرب سياج لي كلا لو زارش هاتي بيوندي سي نوان كي اي يو كي يعني زي جيري ايوني تشي لاواز لغا زي جيري هاف سنجي دري كي اي دكاتا كي ايش تو او بارسي لو خد لبرك كي اي دكاتا سي كي ايش تو او بين هدك باسي كي بي بكين كي بي ريجي انزامي لك داني طبعا لا كي اي تسم قولي رح مقصة كان دو باري لا جاتي بريم ترش او زاري دريم تسم دريم تفت ريجي انزامي لك داني خستي ايوني كان بو خستي تفتك معنى ايتس يا بي بي يعني هر تفتك بي هر تفتك بي بلام تفتك شي لعواز بي هر تفتك بلام تفتك كو بيتن دبي لعواز بيتن لقد شي كاليش بي دكم لقل آبي ما دم لعوازة كاليش بتن آراس دبيتن بدو آراس سم لو دروز دكاتن بي اي چي موزب لقر او اي چي سالب ما دم كاليك دو آراس دي خستي آيون كاني برهم كما خستي غير كردو كي كا گردي تفتن آيون دراو كي درين زور بي تي بي اللي روكان نساء درين تفتي لعوازة تفت عادة تواني وركتني بروتونيان كما لبر هندي كي بيان دبتت لعوازة كان كي بيان كما يا سي كي بي كيلو بنسى كي بي دريم كي بي قوتمان انزامي ليك داني خستي ايون كاني برهم لبو خستي تفتا نا ايون دراوكا يعني لبو خستي قردت فكي باسي اوان دني تفتي لاواز يعني كاليش تفتي لاواز لقل او درين تازه باس ما كرت او تفتي لاواز لقل شو كاليش كده لقل او و عين ديسان مادام كي كي زي جيري با زي جيري بلاي جيرمي و زياد دكا با زياد بوني بلاي جيرمي كم دكا با كم بوني بلاي جيرمي راستوانا لقل بلاي جيرمي بعض دکاتن تفت لعواز کن لو بعض تفت لعواز کن دکا گفت من تفت لعواز کن بدو آراسته دکن باری هاوسنج تفت لعواز هر دکاتک تفت لعواز بود طبعا لزین کیبیان کما مادام تفت لعواز یک سر دریم کیبی کی کو کیبی کی کما لو کیبی کما ادریم برهم کما خستی برهم کو برهم کما کارت کیبی کش کم دبیت یا سای کیبی لبوم تفت موسینش تری یا سای کیبی کرد موسیم زیاد بی هاو کشید روس کیتو هاو کیش طبعا هاو كيشو كان آسانة لبن ديون خين ديز من NH3 كو H2O لبتو NH4 ريموزاب لگر و H سالب كا ياساي كيلو بنوسه بس كي اي چي هي او كي اي كي بي اتسي دريم كي بي لبرسي چوكا تفتا شي لاوازا ما دم تفتي لاوازا دريم كي بي هي كي بي دكا تس خستي برهم لسا خستي كار كرتو برهم اكد شي تدا NH4 ريموزاب دامنا و H سالب دامنا بس شي كار كردو كا خستي گرده كي تدا يعني خستي گردي تفتن ايون دراو كي تدا دي سان لري اونا نوسره اونا نوسره چوكا گوتمان وچی توینر ایشه دکاتن یعن ماده چیش لا خستی لی همین از زورت لیره بجاری پینکم او یاسای کی بی تیگه اشتم لبوی و عین پیداسونو بند پسیاری بیست لقیبا داره کی بی کی بی لبو امونیا دکاتا او رقمه بیسان پی من بری او رقمه معنی تلو های داره چکا امونیا امونیا تفتا چی لعوازه تفتا چی لعوازه آواز جی لعوکی کالکی بدو آراسه دبیتن خستی اونکانی برهمی کم دبیتن خستی برهمی کمه خستی کاش به باشی کار کرد وکی زور خستی کار کرد وکی زور اگر بر همی کم بود به های کی که چیه دیگه کم دکاتن چه ها کی کم دکاتن کی بیه کی بیه کی کودی بیشتر لیک داری مادام کی بیه کاشی کم داریم کار دیگه چی بید که آماراتی بعد بی پیت سوانی بعد بی خستی کار کرد وکشی زور اگر بسیار لو تاتو پیوندی نیوان کی بی و کی طبعا دیسان لک کی اش باس مارکت بس اویده کی ایو بی او کی اش تو فرق نکرد لم هاوس انجي دلم بار هاوس انجي اوديت ما بيو دي نيوان كي يو كي بي كي يو كي بي او لو دمس يكسان النخير كي يكسان كي بي اتش تو النخير كي بي يكسان كي اتش تو بريم او يوم لاما راستا كي طبعا بوتي لي اس اي كي او درنا كي اوش مان جواب ده چونك اوت وين را شلا يرب تواني ماده كان ده جماري گرده كان زورا ل جماري گرده كان ترشكا يندري ماده شلا بسير حسابي بلا سحركين تمهيدي سيزه سرده بتاخر نوك يعني لتاخر نوك در كوت كان خاستي كان لباري هاوس انجي لجيراوي ترشي سركه بمشي به جيراوي كم هنا ترشي سركه طبعا معلومه من ديزاين ترشي سركه شي وكيت سي اتش سي او اتش او زاني ما خاستي سي اتش سي او اس ال بي ده هيدرونيوم ده و هر واحد خاستي سركه شي ده اون ده ما هي كي ده مش اول لو زاري تمهيدي سي زت سارده ابسر حتى لبو كي اي هاو كشي بنوس يعني كم خطوه يا كم هانجا دبي هاو كشي قشتي بنوسي ادق تفتي لاواز بو دبي هاو كشي بنوسي تو لبرز هاو كشي بنوس اي كي اي دكات اس كي اي درم دكا خستي برهم نسا كار كدو اي كاتشو ها برهم يد نسوت نبي هاو كشي كتبي باش هاو كشي كي دبت اس سي اتش 3 سي او او سالب سي اتش 3 سي او اتش كو اتش 2 او هاو كشي كان اسانه هي بندي دوما او جی راو امنو دکی سی اش تری سی او اوی سالب کاری چن لگر او پیدا کی لگر اش تری اوی موزه نه او هاکوشه کم نگو نوسی کار لگ بدو آرسته ولو باری هاو تیگشی نوانا
خستی برهمەکە چێ دەکاتن؟ وەرە بەشی بەرهەمەکەی بنووسەوە. یەکەتیان سی ئێش تری سی ئۆ ئۆ سالبەکەیە، ئەوە کەیت کە چێە؟ ئێش تری ئۆی موزەبەکەی. ئەوە نووسیم دامنەوە. خستی کارکردوەکە چێتی دێ؟ دەرێم سی ئێش تری سی ئۆ وێچەکە لێوێنندری. ڕقەمەکان دانەوە بەهای کێ ئێ نیە، کێ ئێ بانەزانراوە لە زێ خۆی بیت، کێ ئێ هەیە لە شوێنە. ئەگەر لە پرسیار بەس هایدرۆنیۆمی دابووە تو هایدرۆنیۆم، تەمان هایدرۆنیۆم عادەتەن یەکسان دەبن ئەو دوو، زۆربەی زۆری حالەتەکان یەکسان. ئەگەر ئەوە یەک زاران دەتوان سالبسێ بۆ ئەوش یەک زاران دەتوان سالبسێ، یعنی ئەگەر ئەوەشی نەدابوو داوای نەکردو ئەوەش دەکەیەوە چەند؟ یەک زاران دەتوان سالبسێ. یان ئەوەی نەدابوو ڕقەمی هایدرۆنیۆمی دابوو هەمان ژمارە دەکات. ئەو دوو هەمیشە ژمارە نوچ یەک دیگە. دەتوانم لێرە بنووسی بە زۆر ئاسایی بوو ئێکس توان دوو ئەن لە زیاتی وەی یان ئەوەم بنووسی بە فەرق ناکات. باشە، یان دەتانی بنووسی ئێکس توان دوو، یان دەتانی بنووسی چیان ئەو دوو ناوە بنووسی. بەرحاڵ خەستیان هەردوو یەکسانە، بەڵێ یەک جاران دەتوان سالب سێ. بەس لە بیرم نەچی ئیویت کەش یەک جاران دەتوان سالب سێ. دەشتوانم گوتمان بیکەینە چێ؟ یان تانی وهای بنووسی یەک جاران دەتوان سالب سێ، هەمووی توانی دوو. دابش چەند دەکەم؟ یەک جاران دەتوان سالب یەک. ئەوانە دابشکە کەی ئەیەکە دەکات چەند؟ کەی ئەیەکەی بنووسەوە. پرسیارە بخینەوە. پرسیاریەکە بەهای کەی بی و پی ئۆ ئێچ و پی ئێچ لە دەفرێک کە خەستی ئایۆنەکانی هایدرۆکسید لە جیراوەکەی ئۆ پێنج مۆلار بوو ئەمۆنیای تێدا دەکاتە چەند؟ یەک جاران دەتوان سالب سێ مۆلار چەندە؟ ئەو پرسیاری باشتر نەگەیشتم. داویست دەکات بەهای کەی بی پی ئێچ پی ئۆ ئێچ چەندە؟ یعنی سێ داواکاری هەیە، ئەوە یەک، ئەویان دوو، ئەوە سێ. لە دەفرێک کە خەستی ئایۆنەکانی هایدرۆکسید لە جیراوەی ئۆ پۆینت ئۆ پێنج مۆلار ئەمۆنیە، یعنی ئەو ئۆ پۆینت ئۆ پێنج مۆلارە خەستی چێ؟ هی ئەمۆنیایە. دەکاتە یەک جاران دەتوان سالب سێ مۆلار. ئەدێەوەی چێ؟ خەستی ئایۆنەکانی هایدرۆکسید، کە خەستی ئایۆنەکانی هایدرۆکسید لە جیراوەی دەکاتە چەند؟ یەک جاران دەتوان سالب. ئەوەن دەفکرێت چی تێدا بوو؟ ئەوەن دەدراوەت ئاگادەبێت جێ ئەوانە مەگۆڕە. جێەکەی بگۆڕێتەوە پرسیارەکە دێ غەڵەت دەبێت. لەسەرتە بەهای کێ بیەکە لە دۆزم کێ بی دەکاتە نیشانەی پرسیار. کێ بی یاسایەکەی چی؟ کێ بی دەرم دەکات خەستی بەرهەم لەسەر کارکردن. دیسان دەویچم هەبی من هاوکێشی گشتیم هەبی، هاوکێشەکەی چێرە ناودادنێم؟ ئەمۆنیە. دەیکەم من چن لەگە چێ کار لێچ پێ دەکەم؟ لەگەڵ ئاوی. دەیکەمە ئاوە جیرا بە دوو ئاراستە، یەکە چیان دەبتە ئێن ئێش فۆڕی موزەبیەک، ئەوە کەیت کە دەبتە چ؟ ئۆ ئێچی سالەبیەک. داوای کێ بی کردیە؟ کێ بی دەکاتە چ؟ نەزانراوە کێ بی یەکسانە بە خەستی ئایۆنەکانی بەرهەم لەسەر کارکردو. چێ لە بەرهەمیە؟ دەرێم ئێن ئێش فۆڕی موزەب لەوێندرێ و هەروەها چێ دیکە لەوێ؟ ئۆ ئێچی سالب. خەستی کارکردوەکە چێ دادنێم؟ ئێن ئێش تری. کەی بیەکە نەزانراوە بە لەزێ خۆی بتن؟ کەی بی یەکسانە. خەستی بەشی بەرهەم، خەستی بەشی بەرهەم باسمان کرد، گوتمان دەتانین لە زیاتی وەش بنووسین چە؟ لە زیاتی وەی یان دەتانم بیکەمە ئێکس دووجا لە بەرز دێکە ئێکس دووجا. خۆ خەستی بەس ئۆ ئێچەکەی دایە دەرێم یەکسانیشە، یەکسانیشە بە خەستی چێ؟ خەستی ئێن ئێش فۆڕە موزەبەکەی. لە کەی ئێ و کێ بی ئایۆنەکان خەستیان یەکسانە؟ یەک چی دەنووسم؟ یەکێک لەوانە. ئەوەی درایە لە پرسیارەکەی چەندە؟ یەک جاران دەتوان سالب سێ مۆلار، یەکسانیشە بە ئێن ئێش فۆڕی موزەب. دەرێم کەواتە دەکات چەند؟ یەک جاران دەتوان سالب سێ مۆلار، هەمووی توانی چەند دەکەم؟ توانی دوو. خەستی تفتەکەی چەندە؟ خەستی تفتەکەی دەرێم ئۆ پۆینت ئۆ پێنج مۆلار. بەهای کێ بیەکەی دەکاتە چەند؟ دوو جاران دەتوان سالب پێنج. یەکەی پێوانی نیە ئەو کەی بیەکەم لەوە دووسی کەی بیەکەی حازر ئێستا. ئەو داواکاری چەند خلاص بوو؟ داواکاریەکەی دیکە دەرسم لە دۆزۆ پی ئۆ ئێچی بدۆزۆ لەگە پی ئێچ. ئەم نیەکە چام دۆزمەوە ئەوی دیکە دۆزینەوەی ئاسان دەبێت. کوبی دۆزمەوە، کوبی دۆزمەوە یاسایەکمان ئەو پێشتە دەمان گۆ پی ئێچ سالب لۆگاریتمی، سالب لۆگاریتمی ئێش تری ئۆی موزەب. ئەدی پی ئۆ ئێش دەکاتە سالب لۆگاریتمی ئۆ ئێچی سالب. ئێلۆ یاسایی بۆکاردێنم چونکە لە جیرا لە پرسیارەکەی چیدا؟ خەستی ئایۆنەکانی هایدرۆکسید. خەستی ئایۆنەکانی هایدرۆکسید لە پرسیارەکەی درایە چەندە؟ درێم یەک جاران دەتوان سالب سێ مۆلار. مادەم ئەمنەوەم هەیە یەک سۆری یاسای پی ئۆ ئێچ لۆ بەکاردێنم سالب لۆگاریتم یەک جاران دەتوان سالب سێ. پی ئۆ ئێچ دەکاتە چەند؟ پی ئۆ ئێچ یەکسەر درێم دەکاتە سێ. ئەوە پی ئۆ ئێچەکەشم لە دۆزی و داواکاریەکەش خلاص بوو. ئەدی پی ئێچی خوب دۆزمەوە. پی ئێچ دەرێم پی ئێچ یەکسانە چاردە کەم پی ئۆ ئێچ. چار دەکەی دادنیم و کەم پی ئێچەکەمان چەندە؟ سێ. هەمووی دەکات چەند؟ یاستە. کەواتە پی ئێچەکەی چەندە؟ یاستە. بۆ ڕێگەتانی پی ئێچ لۆ پرسیارەشکەمان هەیە. پرسیار لە دەفرێکی قەبارە یەک لیتری لە کاتی توانەوەی ئۆ پۆینت ئۆ سێ مۆڵ بیندرا خەستی ئێچ ئێف بوو بە ئۆ پۆینت ئۆ بیست و هەفت مۆلار،
اما انا ما دوب دوزو اتش اف خستكي اتش دي او موزب خستكي بهاي كي لدفري شي قواري جلتري لكاتي توانوي طبعا انا عب سياره ديت انا عب سياره دفري شي قواري جلتري سيتي ذات وين رايتو او بوينت سي مول لا اتش اف ما دام لترو مول هي لترو مول لا تنسي بي بلوز مولاري اللي هوش مولاري ندري ما دام بسياره كدو مولاري هي ديار مولاري مولاري شان سرتايه مولاري شان هيباري هاوسنجو ابي اسهل بود نوسم ترشي ماو يكسان ترشي سرتا كم خستي هيدرونيومي ايون جو فان او بسياره لاكتبي راهناني هي كتبي راهنا بسياره شي اسانه والله او يا سهل وانا ندد بي ترشي ماو او باز ترشي باري هاوسنج دكات باري هاوسنج ترشي سرتا وما بس خستي سرتا خستي سرتا اوش هيدرونيومي ايون جو يعني هيدرونيومي بيدا بو اگر تفت بو ناري ترش دري تفتي ماو تفتي ماو تفتي سرتا لجرش او اتش اي ام جرا اگر تفت باشا يعني ثاني لو ترش بكارمين لو تفتش بكارمين لو بسي ار يقول بيتفت حمودي كي تفت ترش مديت حمودي كم ترش او اشكالك لو دروز ناك طبعا ابو عندك دو مولاري هيوني بلا يك كان دي بسرتا يبي يك كان يباري هاوس ان جي بي او اي سرتا يا او مولاري درم خاصتي سرتا يا كل دفعه شو قباره او دوت فين رايتو خاصتي سرتا يا طلب سعري قلت ما مس اوي كم زاردي طبعا اوي كم زاردي تضاين بيكي ذا ثاني بس هل يجري قبارك يقلي تربوت تشين دراي ولا اوبن او سي مودال يعني خسرت هيك دو ادري بوبتسن حتما بوبتسن يعني باري هاوس سنج باري هاوس سنج اون دي تي يقول ايش زيابك او سرت هيك اوش باري هاوس سنج بهر دو شانس دوزمو خستي ايوني هيدرون دوزمو يعني بهر دو شان تو انا اسم هيب دوزمو خستي ايوني هيدرون ليه بدنا نسم يا سايك برك ريك بيخو هيدرونيوم خستي هيك يكسانه او دو زي بورا او دو زي بورا ما وقت دي تيرا ما هو ترشي سرتاكا يا يعني خاصتي سرتاكا يا دمسم كم لولاش ما هو كان كيف بعد كم ليرا هيدرونيو ما كم نزاندرا اتش 3 او موزه بكو شو خويا دينيمو يكسان خاصتي سرتاكا تسند او يك سرتا حمام بو ها بس خاصتيني او دي بي غورا او دي كم مثلا خاصتي هو يدوزمو درم تی بینی دوزینه وی خاصی سرت. اوش آسان مول علی دکات ات مول لسر لتر. مول علی کم یک سانه با. مول کم تند 0.03 دعوش یک لتری دکم هر دکات ات تند 0.03 مول علی. خاصی سرت علی ردنیم 0.03 مول علی. کم تندی ما با. با خوی گویی بوبا. یعنی مایت با. 0.027. هیدرونیوم که دکات تند هیدرونیوم اشتری اوی موزه یک سانه. آوانه کم بکن، کم بکن. کم. لحاسبی درم هیدرونیوم که دکاتن 0.03 مولر. ای اف سال بکه دکاتن. اگه من ترشی لعازه، هیدرونیوم که دکاتن بو اف سال بکشی آمد. یعنی ان ایون کشی همان رقم. سو هیدرونیوم که او اف کم هر دوشان دو زیوا. حالا بسیار که استراتژی داری هر دوشانی کرد بو اف سال بیکم نو دو زیوا گود بود لگر هیدرونیومی او هیدرونیوم اف سال بیکم نو دو زیوا. دو ادعا کاری که تقدریت به های کی دو زیوا. کی ای دکاتن سیاسی کی ای درم دکات خاصی بر هم نسک کار کردو. طبعا هم زاره فیلم گفت من دبی حاکشش درست کنم بر هم کار کرد و که دانیم زمتی بر هم کار کرد و که و بی حاکش حل نکی طبعا حاکش کلی دوست دکن خسته بر هم کی چی هیدرونیوم لگر افی سالب کار کرد و که چی اچ اف که آوکی نانوس رقم کان دانیو کی ای یک سانه هیدرونیوم اف سالب که هیدرونیوم اف سالب که خسته که انسان بو 0.03 مولر دایدنیم 0.03 دتام یه شکل تنش تو بنوسم داشتنم یک سبیم توانی دو چون هر دوشان همان جمعه اما دیر اشکال که دو HF تیه دو خستی HF یک چند لکاتی توانه اگه تمام سرته لیاسای KA و هر وها KB بعضی خستی سرته این نکن اما بعضی خستی باری هاوسنج دکن که آتش هر خستی بکار دینم او خستی هی باری هاوسنج رقم که ایتند هی باری هاوسنج 0.027 در مودی سان دو او خستی بکار نه نبش کو خستی سرته ای خستی سرته ای نبی لیاسای KA بجای بکات خستی باری هاوسنج بکار دینم 0.027 KA که دکاتن دوباره شیب کن توانی وش بگرم 3.3 زهران بس او تیمید اگر لبی او خسته که داره با کارمینه خستی باری هاوسنج خستی باری هاوسنج او کم زن سرطایی للکاتی توانوی 0.3 مال لیگ لیتری او خستی سرطایی که پیده دوزید و یعن باسی خستی سرطایی دکات بوبا خستی باری هاوسنج پسیاری دو هم پسیاری دو هم لجیراوی 0.1 مولار تر شی سرکسی HDCOH با های کی ای یک زهرنده توان سال پینز بو خستی آیونی هیدرونیوم و خستی تر شما وقت سنده بزنم دراوکان سیه دراوکان خستی آیونی یعنی خستی ترشقی دایی تمام خستی ترشقی دکاتن 0.1 مولر 0.1 مولر
بهاي كي ايش دايت ما كي اي دا كاسنت يك زارن د توان سال بيتس داوي تيكو دي خستي ايوني هيدروميوم او برن داوا كاري ايه و خستي ترشماو ام دتانم زاري كي اي بكار بينم كي اي لبو دوزينو خستي هيدروميوم بعد داوا كاري اي حلكن اسانا سركه هاكو شكل وبنسا هاكو شي سركي انت نتازا نوسي مان او هاكو شي سركه مان نوسي یا سه کی بکاریم چه ها کی بکاردیم کی ای کی ای دکارت است خاصی باشی بر هم نسخه کار کردیم چه دلبر هم دانه بینم سو یا سه کم نوسی باشی بر هم کار کردیم مزی خود دانه کی ای کم هر نزند را زم کام نزند را و کام نزند را کی ای دره بالا لذی خود دانیم و کی ای که دکارت است یک زارن دت وان سال پینس او کی ایم دانه یک سانه خاصی ترشکی لخوار دانی 0.1 سرکاته که چند سرکاته که و های سرکاته کی نازم سند هایدرونوما که سند ایج نازنم یک نوید دیدنیم اکس اکس توان دو اکس توان دو یک سانه او دوی زرانده که یک زران ده توان سال پینس زرانی او پویند یک دوی هموش راجی دوزه برده گری راجی دوزه او لگه وی دروا اکس اکه دکه تد سند راگه دوزه یکی برده گرم راجی دوزه یکشی دبی راجی دوزه بگرم و بی دوزه یک لگه دوزه برواتن اوشم لو زاران دکی ولجی رگ دکا یک زاران دتوان سالب 6 رجی دو زاکه وگر دکات یک زاران دتوان سالب 3 مولر ای او سی دو زیمو یک زاران دتوان سالب 3 دریم اکس دو زیمو ای اکس دکات اتس او اکس ام لیرو گرتی دریم دکات خستی آیونکان هیدرونیوم و رو ها دکات خستی اگر داوی کرد دریم دکات خستی آیونکان سرکات سی اچ سی سی او سالب دکات سندی شموی یک زاران ده توان سالب سه مول او خستی هایدرونیوم کم دو زیو لیره خستی هایدرونیوم که دعوی کرده بو بس دعوی کردش که شیه ترشی ماو هر جد لترشی ماو و یاسه اکی بکر بینه چو یاسه لو بکر بینه خستی ترشی ماو یک سانه خستی ترشی سرطا کم آیونی هایدرونیوم ترشی ماو که او دعوی ده کدر لوم دوزو خستی ترشی سرطا چو ها ترشی سرطا یکی او که تازه لپسی هرکی دیتی او پیدین سرطا او پویند یک مولر او ترشی سرطا او دامنه او پویند یک مولر کم آیونی هایدرونیوم خسته که چنده یک زارن ده توان سالب سه اوش مولر دکات اتسن کمی که بحاسی بی 0.099 مولر دکات اما ده دو دوباره دکمون چکو آسان بو هر که تک لپسیار جد لترشی ماوا بو او یاسایی لو بکرده ترشی ماوا گوت من باسی باری هاو سنجی دکاتن باری هاو سنجی او یه ترشی سرطه هی لیره نگوت بو با اونده داری خستی ترشکی اونده یکا واتو خستی سرطه هی پیدره خستی سرطه او خستی ترشکی لپسیار که دره 0.1 مولر دام نوا کم دیها آیونی هایدرونیوم لخت وقتی تازه دوزی مانو ویدیو که بگران او باس مان یک زرنده تون سر بسیم ولی ترش ماوا که ترشی ماوا یعنی ترشی باری هاوس سنجی دکات اصلا ترشی ماوا 0.09 مولاری طبعا اوش بسیارش بازجو اوش بسیار لیبریا سودی لیور دگری اوشان آسانه با واجب بد بی او فکر شوای تی دانیه تنها دوزی نوی کی ای بلام فکر کی لطیا خسته آیونی هایدرونیوم کو HCOO یک فرقیان هیا نایکی اکس توان دوله سری کرده که هر دو رقم خوی دادنه که ایلو دو توسیو والا ما کشی لو دلنیا بونی خود 1.8 زران ده توان سالب سر دکات اگر که ایلو دو زیو دکات او جماره او تم سیارش گرین بوله سر که ای و که بی و زیجیری تیبین یکانیان هیوا دارم سودی لیور بگن او دو پسیاری که باس ماکر پسیاری که تیبی راهنانی بو ایشالله سود من دویتن یک تیبینی هم زیر دوباره دکم و او ویدیوانی که قدیم باز کرده لبن او ویدیوی همون باز کرده دسکریپشن کهی دو توانی ویدیوی کن همون بنده کن تماشا بکیوا ایشالله درزش نیم بدری خود هیوادارم سودتان لیور گرت بید دستان خوش بیو سپاس